يوم الشهيد العراقي والذي تزامن هذه السنة مع بابوني روجي شهيد عراق أم صالها وكاد لقل يادي كارزادي كيمي أبراني يلبجة ما تميني خوما ناراسي سرجم عراقي كان دكين بيقمان برياري ببارزقا كرني هلبجة هاو شوي فلوجو تلعفر اللاجمن وزيران عراق برياري بودرچو برياري كي رسمية بەڵام بوونی چەند ناوچەیەکی دیکەکە خواستی بە پارێزگا بوونیان هەیە وای کردووە بڕیارەکە لە ڕووی تەکنیکیەوە ڕابگیرێت ئێمە وەکو بنەماڵێ حەکیم ژمارەیەک شەهیدمانداوە لە معاناتی خێزانی کەسوکاری شەهیدان تێدەگەین لەو سۆنگۆیەوە هەموو هەوڵێک دەدەین تا کەسوکاری قوربانیانی هەڵەبجا ڕۆڵی شایستەیان لە عێراق پێبدرێ و قەرەبوو بکرێنەوە بۆ ئەو مەبەستەش بانگێشی پارێزگاری هەڵەبجەمان کردووە سەردانی بەغداد بکات و چاوی بە عەمار حەکیم بکەوێت لە پێناو لێگەیشتن و هەماهەنگی زیاتر لەگەڵ ڕاوتی حکمە سید المحافظ وجهنا له دعوة للقاء مع سماحة السيد عمار وقلنا له